ڕووداوەکانی هاتوچۆ کە بە تیرۆری سپی ناو دەبرێ بەردەوام هەڕەشە لە ژیانی هاوڵاتیانی هەرێمی کوردستان دەکا ڕۆژی 16 ئەم مانگە لە نێوان قەزای کلاری ناوەندی داری گرمیان و قەزای دەربەندیخان پاسی مامۆستایانی گوندی پارێوڵەی گەورە وەرگرا بۆ هۆیەوە دوو مامۆستا بە ناوەکانی زانا حەمە ساڵح و بەناز محەممەد مەولود گیانیانە دەستدا و 12 مامۆستای دیکەش بریندار بوون کەسوکاری قوربانیەکان داواکارن حکومەتی هەرێمی کوردستان پلانی تۆکمەی هەبێ بۆ چارەسەرکردنی کێشەی ڕێگاوبانەکان بۆ ئەوەی چیتر هاوڵاتیان و مامۆستایانی گوندەکان نەبنە قوربانی ڕێگاکە بەڵێ زۆر ناخۆشە ڕێگایەکی یعنی نایان لێ ناخۆی بە سوڵتان وازانم تایسە نەمانزانیوە ئەوەنە بەرز و ناڕەحەت و بێکەڵکە جادەکەی بەداخەوەیتر ئەم خەسارە گەورەمان کردو داواکاری لە حکومەت کە ئاورێک لەو ڕێگاوبانیە گوندانە بناتەوە نەکەر مامۆستا بەناز و مامۆستا زانە ئەموو ئەو مامۆستاکان تریش هەر لە مەترسیدارن بەخۆ بەتاکیب لە ترسی ئەو ڕێگایە ڕێگایەکی خراپە و داواکارم چاک بکرێتەوە پەرلەمانتارێکی کوردستان کە ئاوکات کەسی نزیکی یەکێک لە قوربانیەکانە باس لەوە دەکا لە ماوەکانی ڕابردوودا پارە دابین کرابوو بۆ چارەسەرکردنی کێشەی ڕێگاوبانی ئەو گوندە بەڵام لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە صرف نەکراوە و تەخشان و پەخشانی پێکراوە وەکو ئێمە پرسیارم کردبێ ئەو ڕێگایی کە ئەم کارەساتی چیا بۆ چەند جارێ بۆ جێ بۆ تەرخان کراوە بەڵام نەبوونی پلانی حکومەتی هەرێمی کوردستان بۆ ڕێگاوبانەکان و هەموو سێکتەرەکانی تری خزمەتگوزاری لەم وڵاتە هۆکارێکی تری سەرەکی ئەم بابەتە بوو ئەگەر نا پارە لە ڕابردوو هەبووە تەخشان و پەخشانی پێکراوە زۆر خەرج کراوە بەڵام پلان لە ئاستی پێویست هانەبووە سەرباری پێنەدانی موچە لەوادەی خۆیدا و سەرباری کەمکردنەوەی موچەی مامۆستایان مامۆستایان ئامادەن لە ڕێگەی وانەوتنەوە چرای زانست هەمیشە گەشە پێبدەن لە گوندەکان بەڵام حکومەتی هەرێمی کوردستان نەیتوانیوە چارەسەرێکی پێویست بۆ ڕێگاوبانەکان بکا بۆی مامۆستایان بەبەردەوامی دەبنە قوربانی تیرۆری سپی بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان